بەو شێوازە ئەپاڕێیتەوە ئەڵێ یا ربی یا ربی کم لک من نعمة انعمت بها علی قل لک عندها شکری خوایە چەند نیعمەتت بەسەرا ڕشتووم بەڵام چەند شوکری کەمت کردووە یا ربی وکم لک من بلیة ابتلیتها بی قل لک عندها صبری خوایە چەند جار تۆ منت تاقی کردوەتەوە تووشی بەڵایەکە کردوم تووشی موسیبەتێکە کردم خودایە بەرامبەر ئەو بەڵایانە ئەو موسیبەتانە چەند کەم بووە ئارام گرتنم ئارامی من چەند کەم بووە خۆڕاگری من چەند کەم بووە یا ربی یا ربی خودایە ئا بەو شێوازە دانەنەی بە نەزانی و دانەنەی بە لاوازی و دانەنەی بە کەمتەرخەمی خۆتا بەرامبەر نیعمەتەکانی خودا بەرامبەر بە ڕەحمەتی خودا بەرامبەر بە دیاریەکانی خودا کە بە بەردەوام بۆتە.